بەخێر هاتنەوە بۆ بەرنامەیەکی دیکەی Kurd Connection. سڵاوی من بەفراوی نوری و هاوکارم ساڵح دەمێجر لە واشینگتۆنەوە بۆ بینەرانی دەنگی ئەمریکا کە لە ڕێگای ئێن ئاڕ تیەوە بینەری ئەم بەرنامەیەن. Di Kurd Connection a îro de em ronî didin ser gelek mijarên girîng di nav de jî gulebarana dibistaneke Teksasê, serdana şandeke Swêdî bo Tirkiye û plana Tirkiyê ya destpêkirina operasyoneke nû ya leşkerî li bakurê Sûriyê. هۆکاری خۆڵبارینەکانی ئەم دواییە و ڕێکارەکان بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە چین و ئەمە یەکێک لەو بابەتانەیە کە لەگەڵ کۆمەڵێک بابەتی دیکە لە بەرنامەی ئمڕۆدا دایانخەینە بەر باس. سەرۆکی ئەمریکا جۆ بایدن بانگێکی هەستیاری کرد ji bo qedexeyên nû li ser çekan piştî ku çekdarekî roja sêşemê li dibistaneke seretayî ya wîlayeta Teksasê gulebaranî kir. Biden di axaftina xwe ya Koşka Spî de piştî vegera ji gera pênc rojî ya Asyayê got êdî dem ev dem e ku ev êş em we êşê bikin kiryar. Biden got ku ew matmayî maye ji rastiya ku ev cure gulebaranên girseyî kêm kêm li cihekî din ê cîhanê diqewimin. Biden ku xanima yekem Jill Biden li gel wî bû got çima çima em amade ne bi van komkujiyan re bijîn. Di êrişa çekdarekî 18 salî de herî kêm 19 xwendekar û du mamoste hatin kuştin. Du rojan berî ku Biden biçe serdana xwe ya Asya ew bi malbatên qurbaniyên gulebaraneke kînê re li New Yorkê kom bû ku di encamê de 10 kesên reş hatibûn kuştin. چەکدارێکی مێرمنداڵ ڕۆژی سێشەممە لە هێرشێکدا بۆ سەر قوتابخانەیەکی سەرەتایی لە تەکساس بەلایەنی کەمەوە 19 منداڵ و دوو مامۆستای کوشت. هێرشەکە خراپترین حاڵەتی تەقەکردنە لە قوتابخانەکاندا کە لە ماوەی نزیکەی 10 ساڵی ڕابردوودا لە ئەمریکا ئەنجام درابێت. دەسەڵاتداران دەڵێن تۆمەتباری ڕووداوەکە ناوی سەلڤادۆر ڕامۆسە و سەرەتا تەقەی لە داپیرەی خۆی کردووە و دواجار لە شوێنەکە هەڵهاتووە و ڕۆیشتۆتە قوتابخانەیەکی سەرەتایی لە شاری یۆڤاڵدی لە ویلایەتی تەکساس و دەستی کردووە بە هێرشێکی خوێناوی و لە کۆتاییشدا ڕووداوەکە بە کوژرانی خۆی لەلایەن پۆلیسەوە کۆتایی پێهاتووە. تەقەکردنی لەم شێوەیە لە ئەمریکا زۆرجار بووەتە هۆی ناڕەزایەتی گشتی و داوای قەدەخەکردنی فرۆشتنی دەمانچە و کنترۆڵەکانی تر بۆ چەکە جۆراوجۆرەکانی دیکە کراوە. بەڵام هەوڵەکان بۆ سنووردارکردنی فرۆشتنی چەک زۆرجار بەهۆی لایەنگری کۆمارییەکانەوە لە ئازادبوونی چەک ڕووبەڕووی شکست بووەتەوە. سەرۆک جۆ بایدن فەرمان دا ku alaya Amerîka li Koşka Spî û li hemî avahiyên giştî yên seranserî Amerîka û derveyî welêt nîvdaxistî bin wekû rêzgirtin ji qurbaniyên gulebarana dibistana seretayî ya Teksasê. Hakimê wîlayetê Greg Abbott got ku çekdarekî êrişker hate kuştin, çekdarê êrişker hate kuştin di gulebarana herî kujer da li dibistaneka Amerîkayê ji dema êrişa dibistana seretayî ya Sandy Hook li wîlayeta Connecticut sala 2012 ve Abbott got ku çekdar bi dabançeyekê û dibe ku bi tivingekê derbasî dibistanê bû û zarok gulebaran kirin karbidestan sedemek ji bo gulebaranê re aşkere nekir lê Abbott kesê êrişker bi navê Salvador Ramos danasîn û got Ramos rûniştvanekî civakeke derdorê ye ku 136 kîlometran li Rojavayê San Antonioyê ye. بۆ قسەکردن لەسەر ئەم ڕووداوە و هەروەها قەدەغەکردنی چەک یان نەکردنی لە ئەمریکا دەڕۆمە لای هاوکارم بەڵێن ساڵح. بەڵێن ئەو کاتەت باش؟ ئەو کاتە باش. دەمەوێت بزانم بۆچی تا ئیستا دۆسیەی چەک هەر وەک کێشەیەکی گەورە لە ئەمریکا ماوەتەوە؟ بەفراو ئەم دۆسیەیە دۆسیەی کۆنترۆڵکردنی چەک یەکێکە لە هەرە مشتومڕ لەسەرترین بابەت لە ئەمریکادا، ئەڵبەتە ڕوانینی زۆری لەسەرە، بەڵام لەگەڵ هەر یەکێ لەم ڕووداوانە وەکو ئەوەی درەنگانێکی دوێنێ ئێوارە کە لە ستانی تەکساس ڕوویدا، هەمیشە ڕاچڵەکینێکی کۆمەڵایەتی بەدوای خۆیدا دەیەنێ و ئەو پرسیارەش دێنێتە ئاراوە ئایا چ شتێک لە توانادایە بکرێ. پسپۆر دەڵێن دەتوانرێت زۆر شت بکرێ، یەکێک لەوانە بۆ نمونە دانانی یاسا و ڕێسای توندە لەسەر بەکارهێنان و هەروەها خاوەندارێتی چەک یاخو کڕینی چەک. هەندێکی تر داوا دەکەن کە لێکۆڵینەوەی بەرفراوان بکرێت لەسەر پاشخانی ئەو کەسەی کە دەیەوێ ببێتە خاوەنی چەک. هەندێکی تریش هەن لە هاوڵاتیان دەڵێن حکوومەت ناتوانێ ژیانی هاوڵاتیان بە تەواوەتی بپارێزێ لەبەرئەوە پێویستە چەک هەبێ. هەر بۆیە هەمیشە دەبینی ئەم بابەتە لە کاتی ڕووداوێکی ئاوەهادا جارێکی تر تشک و سەنگی و سەرنجی دەخرێتە سەر، بەڵام ئەنجامێکی ئەوتۆ هەتا ئێستا یا ئەنجامێکی یەکلاییکەرەوە، ئەنجامێکی کۆنکرێتی نەبووە. باشە بەڵێن، پێت وایە ئەم ڕووداوە و ڕووداوەکانی لەم شێوەیە، بەتایبەت ڕووداوەکەی دوێنێ، پێت وایە وا بکا کە کۆنگرسی ئەمریکا هەنگاوی خۆی بنێت بۆ کونتڕۆڵکردنی چەک؟ سەیری کە بەفراو، یانی لە وتارەکەی جۆ بایدندا یەکێک لەوانە ئەڵێ بۆ خاتری خوا کەی دەگەینە ئەوەی ئەو بڕیارە بدەین کە پێویستە بیکەین و هەمووشمان دەزانین ئەم کارە بکەین. یانی لە وتارەیە سەرۆک بایدن ئەوەی کە جێی سەرنجە هیچ ئاماژەیەکی بەوە نەکرد کە بۆ لەمەودوا چ جۆرە هەنگاوێکی کۆنکریتی دەنرێ بۆ بنەبڕکردنی ئەم دیاردەیە لە ئەمەریکادا و تەنانەت هیچ پلانێکی کۆشکی سپیشی نەخستە ڕوو. بەڵام ئەگەر بە گشتی سەیری وتارەکەی بایدن بکەین زیاتر داواکردنە لە کۆنگرێس کە پێویستە هەنگاوی گەورە بنێ بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە. لە ناو کۆنگرێسی ئەمەریکادا چەند جارێک بەرنووسەکانی تایبەت بە کۆنترۆڵکردنی چەک خراونەتە بەر باس و لێکۆڵینەوە، بەڵام وەکو شیکەرەوە ئاماژەی پێدەکەن زیاتر باسیان لە لەو جۆرە وردەکاریانە کردووە کێ چەک بەکاربهێنرێ، چۆن بەکاربهێنرێ، یاساکان چی بن، بەڵام هەرگیز نەگەیشتووەتە ئەو بڕیارەی کە کە دەگوترێ بۆ نموونە لە کاتێکا کە حکوومەت دەزگای پۆلیسی هەیە، دەزگا دەزگا و دامەزراوە ئاسایشیەکانی یا یاساییەکانی تری هەیە بۆ پاراستنی ژیانی هاوڵاتیان، کەواتە چ پێویست بەوە دەکا هاوڵاتی چەکی هەبێ؟ بێ لەوە ئەم دۆسەی چەکە وەکو وەکو دۆسەیەکی سیاسیشی لێ هاتووە لە نێوان کۆمارییەکان و دیموکراتەکاندا، یانی کاتێکی لەوە دەچێ زۆر زیاتری بوێ، ئەمە ئەگەر ئەگەر بڕیارێکی یەکلاییکەرەوە بدرێ لە ناو کۆنگرێسدا. بەڵێ زۆر سپاس بەڵێن بۆ وتەکانت. بەڵێن ساڵحمان لەگەڵ بوو لە بەردەم کۆنگرێسدا. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Serkirdeyê kêmaniya Sînatoyê Mitch McConnell dibêje ew piştgiriya firotina çekan bo Taywanê dike da ku karibe berevaniya xwe bike eger Çîn êrîşî wê bike. McConnell sêşemê li Kongresê got, Pêşniyara min ew e ku rêveberî çekên pêwîst bifiroşe Taywanê ji bo redkirina her êrîşeke Çînî û ev tiştê herî bihêz e ku em dikarin ji bo bikin ji bo alîkariya Taywanê bi heman şêweyê ku em alîkariya Ukraniyan dikin. Axaftina McConnell tê piştî ku Serok Joe Biden roja Duşemê gotibû ku Amerîka dê destêwerdana leşkerî bike eger Çîn êrîşî Taywanê bike. Biden di kombûna roja Sêşemê de li ser pirsa rojnamevanan ka gelo axaftina wî ya rojekê berê li ser Taywanê nîşana guhertineke siyasî ye, wî bi na bersiv da. سەرۆکی ئەمریکا، جۆ بایدن لە گەشتەکەی بۆ باکووری ڕۆژهەڵاتی ئاسیا وەک بەشێک لە هەوڵەکان بۆ نیشاندانی پابەندبوونی ئەمریکا لە ڕووی ئابووری و سەربازییەوە بۆ وڵاتانی ناوچەکە، جەختی لە هەڵوێستی توندی ئەمریکا کردەوە بەرامبەر بە وڵاتی چین. شانبەشانی هاوتای ژاپۆنی لە تۆکیۆ، جۆ بایدنی سەرۆکی ئەمریکا وەڵامێکی ڕاستەوخۆی دایەوە کاتێک پرسیاری لێکرا کە ئایا ئەمریکا بەرگری لە تایوان دەکات ئەگەر چین تایوان داگیر بکات؟ پەیامنێرەکەی دەپرسێ بەرگری لێدەکەن؟ دووجار دەڵێ بەڵێ ئەوە وابەستەیی ئێمەیە. ئەمە نوێترین هەنگاوی بایدنە بۆ دوورکەوتنەوە لە ستراتیژی ناڕوونی ئەمریکا، ئەوەی لە مێژە لەسەر مەسەلەی تایوان ئەمریکا گرتوێتیە بەر. چین وا دەڕوانێتە تایوانی دیموکراتی وەک پارێزگایەکی جیابۆوە لێی و پەیمان دەدات ئەگەر پێویست بکات بە زەبری هێز دەست بەسەر تایواندا دەگرێتەوە و هەروەها وەزارەتی دەرەوەی چین لێدوانەکانی جۆ بایدنی لەو بارەیەوە سەرکۆنە کرد. 不要站在14亿中国人民的对立面。 نابێت هیچ کەسێک لە ئاستی سووربوونی نەگۆڕ و ورە و توانای بەهێزی گەلی چین لە بەرگریکردن لە سەروەری نیشتیمان و سەلامەتی یەکپارچەیی خاکەکەی کەم بکاتەوە. دەرک گرۆسمن لە دامەزراوەی ڕاند دەڵێت، مەسەلەی چین سەنگی وێستگەکەی بایدن بووە لە تۆکیۆ و هەروەها زیاتر لە مەسەلەکانی لەشکریش. ڕۆژی دووشەممە سەرۆک بایدن سەرەتاکانی دەستپێشخەرییەکی ئاشکرا کرد کە بە مەبەستی پیشاندانی ڕۆڵی ئابووری ئەمریکایە لە ئاسیادا. هەتا ئێستا 12 وڵاتی ئاسیایی ڕازی بوون بەشداری لە وتوێژەکاندا بکەن، ئەوەی ژمارەیەکی سەرنجڕاکێشە. پێم وایە بەڕێوەبەرایەتی بایدن کارێکی زۆر باشی ئەنجامدا و لەگەڵتان ڕاستگۆ بم ئەوەش بە مەبەستی ڕاکێشانی کۆمەڵێکی فراوانی ئەو وڵاتانە بوو ئەوانەی خاوەنی سیستەمی ئابووری جیاواز و هەروا سیستمی سیاسی جیاوازن بۆ ئەوەی پەیوەندی بە چوارچێوەی کاری ئابووری وڵاتانی هند و پاسفیکەوە بکەن. یودنیکۆڤ ناڕەزاییەکی لە دەرەوەی بەشی ڕووسی ڕێکخست لە میانەی ئەم دواییەی فستیڤاڵێکی هونەری لە ڤێنس لە ئیتالیا. یودنیکۆڤ دەڵێت داگیرکردنی ئۆکرانیا جەنگێکی هاوتەریبی لە نێو خۆی ڕووسیادا بەرپا کردووە. لەلایەکی دیکەوە چینییەکان بە دڵنیاییەوە ئەو ئامادەسازییانە دادەڕێژن، ئەوەی بە هزری من دەبێتە کێشە کاتێک ولایەتیەکگرتووەکانی ئەمریکا ئەو کارە نەکات و کێبڕکێیەکی توند لەگەڵ چیندا بکات، چونکە ئەوەی چینیەکان دەیکەن ئەوە نییە کە ئێمە دەیکەین و پێدەچێت ئەوان باشتر ئەو کارە ئەنجام بدەن. بەر لەوەی سەرۆک بایدن بەرەو ئەمریکا بەڕێ بکەوێت، ڕۆژی سێشەممە بایدن بەشداری لە کۆبوونەوەیەکی چوارلایەنیدا دەکات کە بریتییە لە گردبوونەوەیەکی هەرێمی وڵاتانی دیموکراتی ئەوانەی وەک بەشێک بۆ هەوڵی سنووردارکردنی هەژموونی چین بە ئەندازەیەکی بەرین تێیان دەڕواندرێت. بەلێ بەفراو ئەو تشتێکی یانی براستی چاڤەرێکری بوو ژی کو دەما روسیا ئێریشی ئوکرانیا کرد هەنەک چاڤدێران گوتین ئەگەر وابێ وێ وەختێ وێ چین ژی کاربە ئێریشی تایوانێ بکە و ئانها ژی ئەم دبیژن ئەڤ گرژی دەرکەتنە پێش و چینێ ژی بەرسڤا بایدن دا گوتبوو ئەمریکا بە ئاگر دلیزە ئەگەر دەستێوەردانەکە لەشکری لوەر بکە. و هەروەها بایدن ساڵە ئەوەی کە جێگەی سەرنجە ئەوەیە کە یەکێک لە خاڵە سەرەکیەکان بۆ بایدن لە ئەو گەشتە ئەوە بوو کە هۆشداریش بە بە کۆریای باکوور بدا، بەڵام ئەوەی کە جێگای سەرنجە ئەوەیە کە کۆریای باکوور دوای گەڕانەوەی گەشتەکەی بایدن تاقیکردنەوەی مووشەکی هەبووە لە ئەمڕۆدا. ڕۆژی سێشەمە لە ناوچەی دۆنباس کە دڵی پیشەسازی ڕۆژهەڵاتی ئۆکرانیایە شەڕێکی قورس ڕوویدا و هێزەکانی مۆسکۆ بە نیازن دەست بەسەر ناوچەکەدا بگرن. هێزەکانی ڕووسیا دەستیان بەسەر شارۆچکەیەکی پیشەسازیدا گرتووە کە وێستگەیەکی کارەبایی لەخۆ دەگرێت و هەروەها هەوڵەکانیان چڕکردووەتەوە بۆ گەماڕۆدان و گرتنی شاری سفیرۆدۆنتسک، ئەندامێکی هێزی پۆلیسی تایبەت کە ناوی خۆی بە ڤیتاڵی هێناوە، دۆخی شارەکەی بە جەهەنم وەسف کردووە و دەڵێ هەموو ڕۆژێک تۆپبارانکردن و مردن و کێشەی مرۆیی هەیە لە ناوچەکەدا. سەرکردەیên hin welatên Ewropî û serokê NATOyê roja Sêşemê li hev kirin ku bihêzkirina sîstemên çekan û çekdarkirina Ukraynayê girîng e di demekê de ku Rûsya êrişî cîrana xwe dike. Wezîra Berevaniyê ya Holandî Kajsa Ollengren di paleneke ewlekariya Ewropayê ya Korbenda Aboriya Cîhanî li Davosê de got, Yekîtiya Ewropî dikare hêzên xwe bike yek ji bo peydakirina sîstemên tevlîhev ên pêwîst ji bo Ukraynayê. Serokwezîrê Belçîkayê Alexander De Croo got ku pêdivî bi hevrêziyeke zêdetir heye li ser biryardana kîjan sîstemên çekan ku bloka 27 netewan pêwîst e pê heye wekî armanceke ewlehiya demdirêj. Sekreterê Giştî yê NATOyê Jens Stoltenberg got, Riya herî xurt ji bo piştgiriya Ukraynayê peydakirina çekan e ku hevalbend di astên nedîtî de wekû ku Ukrayna daxwaz kiriye dikin. Wî dubare kir ku ew piştgiriya Ukraynayê dikin lê NATO dê nebe beşek ji şer. ئێوارەی ڕۆژی سێشەمە شاندێکی حکوومەتی سوێد گەیشتنەتە ئەنکەرە پایتەختی تورکیا. وەزارەتی دەرەوەی تورکیا هەواڵەکەی پشتڕاست کردەوە و ڕایگەیاند کە بەرپرسانی تورکیا ڕۆژی چوارشەمە لەگەڵ شاندەکانی سوێد و فینلەند لە ئەنکەرە کۆدەبنەوە بۆ تاوتوێکردنی داواکارییەکانی ستۆکهۆڵم و هێڵسنکی بۆ بوون بە ئەندام لە ناتۆدا. هەروەها تەیب ئۆردوغان، سەرۆک کۆماری تورکیا کە ناڕەزایی دەربڕیوە بەرامبەر بە داواکەی سوێد و فینلاند بۆ ئەندامبوون لە ناتۆدا ڕۆژی شەممە لە پەیوەندییەکی تەلەفۆنیدا لەگەڵ سەرکردەکانی هەردوو وڵاتی سوێد و فینلاند نیگەرانییەکانی خۆی دەربڕیوە. تورکیا دەڵێ سوێد و فینلاند داڵدەی ئەو کەسانە دەدەن کە پەیوەندییان بە پەکەکە و فەتحوڵا گوڵەنەوە هەیە. Tevlêbûna Swêd û Finlandayê bo NATOyê û redkirina endamtiya wan ji aliyê Tirkiyê ve mijarek e ku gelek hewlên dîplomatîk bi xwe ve girê dide, di nav de jî serdana şanda hikûmeta Swêd bo Enqerê. Ji bo agahiyên dawî û şirovekirina vê mijarê niha peyamnêrê me li Enqerê Eyûb Demîr bi me re ye. Dem baş Eyûb, agahiyên dawî di vê derbarê de çi ne? Salah eva mama du hefteye ku şandeya Swêd û Fînlandayê dihat û çavrêkirin hefta borî de gerê bihata çêkirin. Îro ew hatin ana li Enqerê ne li vê derê de bi hevdîtin çêdikin yanê bi Îbrahîm Kalin berdevkê Serokkomarê Tirkiyê û Sedat Önal alîkarên serok wezîrên karê derva civiyan ana Yanî Oskar Stenstrom û sekreterê dewleta Îsveçê ye û yên dîsa Jukka Selavara yanî mişteşarê dewleta Fînlandî ye ana di nav civînê de ne. Di vê civînê de piştî vê civînê de em çavrê ne ku wê daxuyaniyekê bidin. Lê berê wê dikarim bêjim ku daxwazên Tirkiyê hebû li vê derê çi ne vana Yekem Tirkiye dixwast ku hin tiştan şermezar bikin. Yanê dibêjin ku bila saziyên ku yê PKK ne an jî hinekê vê derê şîrove dikin yê Kurdan dibêjin. Yanê bila ev saziyane mesela komele ye vakfe bila were girtin di vê civînê de behsa vana wê bikin û dîsa rakirina ambargoyê yanê Swêd dewleta Swêdê li beramberî Tirkiyê ambargoyeka çekan çêkiribû. Demeka dirêj bû Tirkiye dixwast ku ev bê rakirin nehat rakirin lê ana Tirkiye dixwaze ku Evana derxîne pêşî. Di tiştekî din jî vana dixwaze ku bi gavên dîtbar derxîne holê. Çi ne vana mesela dibêje em vana wek mîna mutabaqatekê bi îmza bikin, vê îmzayê bikin resmî û daxwazê me zêdetir vana ye. Berî hatina wana diyar kiribû ana di vê civînê de Çi tê ser qisekirin dikarim ev mijaran a xeyrî van mizar re jî wê Baş e Eyûb yanî li nav cadeya em bêjin Tirkiyê de bi giştî ev mijar çawa tê şîrovekirin? Yanî ji aliyê xelkê sade ve em bê welatiyan ve ev mijara redkirina Tirkiyê tevlêbûna Swêd û Finlandayê bo NATOyê çawa tê şîrovekirin? Sala ana îro em derketin kolana. Yanî kolan gelo di vî warî de çi difikirin? Me ji wan jî pirsî. Dibêjin ku rojeva me ya yekemîn aboriyê rewşa me ye. Lê di aliyê din de mesela yê ku layenên hinekî AKP'ê ne wexta ku qise dikin diyar dibin an jî yê desthilatiyê ne dibêjin ku temaşe bike opozîsyon beramberî Swîd û Fînlandayê hêj tiştek nabêje. Bes daxwazê wê ew e ku ser Erdogan ve biçin an jî yanî AKP an jî desthilatiyê ve biçin. Rexne vî zêde vî wî alî de derxistin. Dîsa yê ku layenê opozisyonê ew çi dibêjin? Dibêjin ku ya rojeveka me heye, em di nav qeyreneka pir mezin de ne. Bes ev desthilatî dixwaze ku vê rojevê biqulipîne. Ji bo wî jî her tiştî dikare bike mijar. Ew mesela Swîd û Fînlandayê jî ana em wiha dibînin. Baş e, opozîsyon di vê derbarê tiştekî rijdî li ser erdê dikin wekû em bibêjin rikeberiya bi Recep Tayyip Erdogan bikin bi awakî pratîkî li ser erdê ne tenê axaftin. Yanî tiştekî wiha heye di rojeva opozîsyonê de? Rastî vî alî de opozîsyon ketiye nav derdê xwe. Ez ê çawa hilbijartinekê qezenc bikim? Em dikarin bêjin ku rexne tevahî li ser siyaseta navendî derdikeve pêş. Lê arê em bêjin warê Swêd û Fînlandê de opozisyonê tiştekî got jî rastî tiştekî zêde dîtbar nîne bes rexne dike dibêje ku desthilatî bes bi vî dixwaze ku siyaseta navxweyî biqulipîne û xwe ji rasteqîna Tirkiye an jî qeyrana Tirkiye dûr bixîne. Opozisyon bes viya dibê xeyr wî tiştekî dîtbar em bêjin ku dibê raştî heya niha jî derneketiye pêşiyê. Belê Eyûb Demîr peyamnêrê me ji Enqereyê tu bi me re bayî gelek spas. Spas xweş. ئەمریکا ڕۆژی سێشەممە نیگەرانی خۆی لە پلانەکانی تەیب ئۆردوغان سەرۆککۆماری تورکیا بۆ دەستپێکردنی ئۆپراسیۆنی سەربازی نوێ بە درێژایی سنووری باشووری وڵاتەکەی ڕاگەیاند و گوتی هەر هێرشێکی نوێ لە باکووری سووریا سەقامگیریی ناوچەکە تێکدەدات و سەربازانی ئەمریکا دەخاتە مەترسییەوە. نێد پرایس گوتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا گوتی ئێمە زۆر نیگەرانین لە ڕاپۆرت و هەواڵەکان سەبارەت بە ئەگەری زیادبوونی چالاکیە سەربازییەکان لە باکوری سوریا و بەتایبەتی کاریگەرییەکانی لەسەر دانیشتوانی مەدەنی ئەو ناوچەیە و گوتیشی ئێمە دان بە نیگەرانیە ئەمنییە ڕەواکانی تورکیا لەسەر سنوری باشوری تورکیا دادەنێین بەڵام هەر هێرشێکی نوێ زیاتر سەقامگیری ناوچەکە تێکدەدات و هێزەکانی ئەمریکا و هەڵمەتی هاوپەیمانان دژی داعش دەخاتە مەترسییەوە. ئەردۆغان ڕۆژی دووشەممە ڕایگەیاند کە ئەنکەرە بەم زووانە ئۆپەراسیۆنی سەربازی نوێ بە درێژایی سنوورەکانی باشووری خۆی دەست پێدەکا بۆ دروستکردنی ناوچەی پارێزراو بۆ بەرەنگاربوونەوەی ئەو شتەی کە ئەو هەڕەشەی بە هەڕەشەی تێرۆریستی ناوی دەبا لە ناوچەکەدا. Li dor planên Tirkiyê yên destpêkirina operasyoneke nû ya leşkerî li bakurê Sûriyê û xemên Amerîka di vê derbarê de niha peyamnêrê me li Qamişlo Zana Omer bi awayekî zindî bi me re ye. Dem baş Zana, xelkê herêmê di derbarê van planên Tirkiyên dawî de çi dibêjin? Dem baş, berê ji xwe li vê derê xelk bi tirs in, bi taybetî ku ew devera hankên di bin garantora Rûsyayê de de di serî de ji ber ku di piştî vekişandina hêzên Amerîkî ji wan deveran ku bêtir niha tirs li wê derê heye ku operasyon dest pê bike Ji 2019 de hêzên Amerîkî ji wir vekişiyane. Tevî hin agahî hene ku dibêjin hêzên Amerîkî vegeriyane hin deverên wek Tabqa û Reqqa û nêzîkî Kobanê li bineya a Xerab Işkê. Hinekî ev ya hêvî dide xelkên ku helwesta Amerîka li beramberî vê êrîşê wê rê bigire li ber çi operasyoneke nû. Lê bi giştî tirs heye. Got careke din operasyon dest pê bike û xelk careke din bi hezaran koçber bibin, derbider bibin. Li vê derê rewşekê metirsîdar de heye. Baş e, tu behsa koçber eger eger hat û ew xelk koçber bû, derbider bû, yanî riya wan berê xwe wê bidin li ku ye? Ji ber ku dema berê ku dema DAIŞ êrîş dikir xelkê berê xwe dida Tirkiyê. Anha Tirkiye eger êrîşî wan herêman bike wê demê wê xelk bêhtir berê xwe bi ku de? Yanî ji xwe ew li gorî dibêjin 32 kîlometr in, heger ji sînor di 32 kîlometr wek ew dibêjin ku ew ê berdewam bikin wê devera ewle ya ku yanî armancên ragihandî ji aliyê Tirkiyê ve di vî milî de berê xwe bêtir xelk wê bidin bajarê Hesekê. Ji xwe wê hejmareke mezin jî berê xwe bide deverên Herêma Kurdistana Iraqê. Lê heger ew êrîş ji milê Dêrikê ve pêk hat, ew deriyê sînorî jî tê girtin. Yanî metirsî heye heta 32 kîlometr ku digihêje riya Enfor ya Rebîa. Wê demê yanî devereke ku xelk û bi hezaran wan xelkan em qala deverekê berfireh dikin, wê tirsekê pir mezin heye nizanin wê berê xwe bidin ku jî yanî. Baş e zana Rêveberiya Xweser yanî em bêjin Hêzên Sûriye Demokrat, desthilatdarên Bakur Rojhilatê Sûriyê di vê derbarê de ti helwest, ti daxuyanî tiştek dane wekû bersiv ji vê axaftinên Erdogan re? Berê roja yek roja duşemê piştî axaftina Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan ya destpêkirina wê operasyonê yekser Hêzên Sûriyeya Demokratîk li ser malpera xwe daxuyaniyek weşand got tê guhertineke li ser Erdê ji aliyê hêzên garantor ve wek ku bi nav kir yanî mebesta wê Rûsya û Amerîka li ser erdê çênebûye û ti vekişandin çênebûye. Ji xwe di berdewamiya wê daxuyaniya xwe de jî got, armanca Tirkiyê ji vê operasyonê dixwaze DAIŞ'ê zindî bike wê tevliheviyekê pir mezin çêbike û her wiha tekez kir ku ew ê li ber xwe bidin bi hemî şêweyî û hin berpirsên fermandarên Qesedê jî tekez dikin ku wê şer heger hat û qewimî wê ne şerekî wek dubarkirina salên 2019 be wê bi bersiveke pir bihêz ji aliyê hêzê wan de wê hebin. Ji xwe Rêveberiya Xweser jî daxuyaniyek derbarê veya da got bêtir ew daxuyanî bi bawerî behs kir ku hêzên garantor bi taybetî Amerîka Gotine yanî wan agahdar kirine û piştrast in ku wê rê li ber vê êrîşê were girtin. Lê daxuyaniyeke balkêş îro hebû ji Serokê MSD'ê Riyad Dîrar ku tê de dibêje heger operasyonek pêk hat wê sînordar be, wê ne berfireh be. Ev jî tê wateya ku ew gefên Her hal Tirkiyeyê zana her çendî yanî di sînordar be jî astekê dê pir tim riş de bi nin Kurd û yanî em bêjin pêkhateyên pêkhateya Kurd li Bakur û Rojhilatê Sûriyeyê wê ziyanê bibînin ji ber ku ew na li ser sînor in. Axa ewa te zelal bû wê zana Omer peyamnêrê me ji Qamîşlo gelek spas ji bo dema te. Spas xweş serçava. تورکیە بەڵێن دەدا کە پەکەکە و ئەندامانی لە ئێراق تێک بشکێنێ. ئەندامانی پەکەکە وڵاتی ئێراقیان وەک بنکەیەکی سەرەکی بۆ شەڕکردن و دەستەبەرکردنی مافەکانی کورد لە تورکیا بەکار هێناوە. شرۆفەکاران هۆشداری دەدەن لەوەی کە هێرشەکانی تورکیە ببێتە هۆی ئەوەی ئەندامانی پەکەکە ناچار بن ڕوو لە ئێران بکەن و ئەمەش کاریگەری دەخاتە سەر سەرانسەری ناوچەکە، لە نێویشیاندا کاریگەری دەبێت لەسەر هێزەکانی ئەمریکا لە سوریا. هێزەکانی سوپای تورک بە پاڵپشتی فڕۆکە و فڕۆکەی بێ فڕۆکەوان گروپی چەکداری کوردی پەکەکە لە بنکەکانیانەوە لە سەرانسەری خاکی کوردستانی ئێراقدا وەدەردەنێن. بۆ دەیان ساڵە ناوچە شاخاویەکان پەناگایان بۆ هێڕشەکانی پەکەکە دابین کردووە لە شەڕیدا بۆ دەستهێنانی مافێکی زۆرتر بۆ کەمینەکان لەو دیو سنوورەکان لە تورکیا. لەگەڵ ئەوەی سەرۆکی تورکی ڕەجەب تەیب ئەردۆگان بانگەشەی ئەوە دەکات کە پشتیوانی هێزە کوردیەکانی ناوخۆی عێراقیان هەیە، شاخی قەندیل کە سەردەمانێکە بنکەی بەهێزی پەکەکەیە، ئێستاکە ئامانجی هێزەکانی تورکیادایە. لەبەرئەوەی کە سیاسەتوانان دەبێت بە هێما و ئاماژەکان بدوێن، دەبی شتێک بڵێن. کاتێک دەڵێن قەندیل ئامانجی هەرە گرنگ و کۆتایی ئێمەیە یان هەر شتێک بێ، مانای ئەوەیە هەنگاوی کۆتایی ئێمە ئەوەیە بە تەواوی پێش بە بوونی پکک بگرین. بنکەکانی پەکەکە لە چیاکانی قەندیلن و هاوسنوورە لەگەڵ ئیران کە ڕکابەری تورکیایە. هەر کە سوپای تورکیا پەرە بە هێرشەکەی دەدات، هەندێک لە شێکەرەوان دەڵێن پەکەکە شیانی هەیە بۆ پشتیوانی ڕوو لە ئیران بکات. تاران سەرەڕای هەبوونی کەمینەی کوردی خۆی، لە ڕابردوودا زەمینەی هاوبەشی لەگەڵ پەکەکەدا دۆزیوەتەوە و دەسەڵاتیشی بەسەر کوردەکانی ئێراق و سوریادا هەیە. ئێران لە میانەی ساڵانی هەشتاکان و نەوەدەکاندا بە توندی یارمەتی پارتی کرێکارانی کوردستانی دا، ئێستاش کاتێک ڕووسیا بە توندی لە گۆڕەپانەکەدا نییە، دەشێت ئێران جێیان بگرێتەوە و بە دڵنیاییەوە پەکەکە و پەیەدە هەوڵ دەدەن پەکەکە وەک فشارێک لە پەیوەندییەکانیان لەگەڵ تورکیا بەکار بهێنن. چاودێران ئاماژە بەوە دەکەن، میلیشا ئێراقیەکان کە ئێران پاڵپشتیان دەکات، وەک هێزەکانی حەشدی شەعبی، هەر لە پێشتر پەیوەندییان لەگەڵ ئەو گرووپانەدا هەیە کە پەیوەندییان بە پەکەکەوە هەیە. Right inside the Iraqi border in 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 Shengal Sinjar area. ڕاست لە نێو سنووری ئێراق لە ناوچەی شنگار هێزەکانی حەشدی شەعبی، یەبەشە، کە سەر بە پێکەکایە لە ناوچەکەدا پەیوەندی دۆستانەیان هەیە و یان ڕەنگە بە یەکتر بەستراوە بن. بۆیە بۆ زیندوو مانەوە هەمووی ئەمانە پێویستیان بە هێزێکی گەورەتر لە خۆیان وەک تورکیا و ئێران یان هێزەکانی جیهانی وەک ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەیە. لە سوریا ئەو هێزە کوردیانەی کە بە پەکەکەوە پەیوەندیان هەیە لە شەڕی دژ بە گروپی دەوڵەتی ئیسلامی هاوکاری هێزە ئەمریکایەکان دەکەن بۆ تاران کە پشتگیری لە دمەشق دەکات، قوڵکردنەوەی هاوکاری لەگەڵ پەکەکە دەبێتە هۆی لاوازکردنی بوونی ئەمریکا لە سوریا، بەڵام هەر هاوکارییەکی ئیران لەگەڵ پەکەکە کارێکی هاوسەنگکردنی ورد لەخۆ دەگرێت. دەتوانم بیهێنمە پێش چاوی خۆم کە پەیوەندییەکانی نێوان پەکەکە و تاران جێگیر دەبن و بەردەوام دەبن. ڕەنگە پەرەیان پێ بدرێت، بەڵام ناتوانم بیهێنمە پێش چاوم کە تاران زیادەڕۆیی بکات، بە تەواوەتی پشتیوانی پەکەکە بکات یان لایەنگری بکات لە ناوچەکەدا و پەیوەندییەکانی لەگەڵ ئەنکەرەدا بخاتە مەترسییەوە. پەیوەندییەکانی نێوان تورکیە و ئیران زۆر جار وەک تێکەڵییەک لە کێبڕکێ و هاوکاری لێکدەدرێتەوە. لەگەڵ ئابووریە تێکچوونەکەی ئیران، تاران زۆر پشت بە بازرگانی تورکیە دەبەستێت. ئەوەش خاڵێکە کە ئەردۆگان پێدەچێت لە چەند هەفتەی داهاتوودا لە سەردانەکەیدا بۆ تاران جەختی لەسەر بکات. ڕێکخراوی. ڕێکخەرانی کەمپێک بۆ ئەو پەنابەرە ئۆکرانیانەی کە گەشتیان کردبوو بۆ مەکسیک ڕۆژی سێشەممە ڕایانگەیاند کە بەمزووانە کەمپەکە دادەخەن و داوایان لەو ئۆکرانیانەی کە هێشتا لە ئەوروپادا دەژین داوایان کرد کە گەشت بۆ مەکسیک نەکەن. نزیکەی هەزار ئۆکرانی لە ڕێگەی ئەو کەمپەوە گەیشتوونەتە ئەمریکا. ئەناستاسیا پۆڵۆ گوتەبێژی یەکگرتوو لەگەڵ ئۆکرانیا گوتی ئەو ئۆکرانیانەی کە هێشتا لە ئەوروپادان پێویستە ناویان تۆمار بکەن بۆ بەرنامەکانی حکومەتی ئەمریکا و پارەکانی خۆیان بە فیڕۆ نەدەن بۆ گەشتکردن بۆ مەکسیک. پێشتریش هەندێک لە ئۆکرانییەکان بۆ گەیشتن بۆ ئەمریکا خۆیان گەیاندبووە سنوورەکانی ئەمریکا و مەکسیک و ئەم کەمپەش یەکێک لەو جێگایانە بووە کە ئۆکرانییەکانی داڵدە داوە و کارەکانی جێبەجێ کردوون. کۆچبەرن کو li Meksîkê çaverê ne dibêjin ew dilgiran in ji biryara dadgeha Amerîkî ya roja Înê li dor dirêjkirina biryara 42 pîvana giştî ya ku berpirsên Amerîkî bi kar anîn da ku nehêlin piraniya penaxwazan ji Adara 2020 ve derbasî Amerîkayê bibin. کۆچبەرانی مەکسیک و ئەمریکای ناوەڕاست و هایتی لە تیوانا لە مەکسیک چاوەڕێ دەکەن بەبێ ئەوەی هیچ یارمەتیەکی پێشبینیکراو هەبێت. ئەم ژنە دەڵێت براکەی زیاتر لە دوو ساڵ لەمەوبەر لە ولایەتی میچواکانی مەکسیک ون بووە کە ئەگەری ئەوە هەیە قوربانیەکی چەتەکانی کارتێل بێت. ئەو ژنە هەڕەشەی کوشتنەکەی دۆکۆمێنت کردووە. لەم کەمپی کۆچبەرانە سەلامەتترن وەک ئەو شوێنەی کە تیایدا نیشتەجێ بووە. منداڵەکان لێرە کاتەکانیان بە خۆشی بەسەر دەبەن. ئەم دانیشتوانی کەمپە بەهۆی دوو زریانی یەک لە دوای یەکەوە لە مانگی یانزەی ساڵی 2020 دا لە هەندۆراس ماڵەکانی خۆیان لەدەستدا. ئەو هێشتا لە تیوانا چاوەڕێی کردنەوەی سنوورەکە دەکات کە ئێستاکە دادگاکان پرسەکەیان ڕاگرتووە. هەموو ڕۆژێک هیواکانم کەم دەبنەوە. بیهێنە بەرچاوت ئەوان تا ئێستا پڕۆژەیاسای 42 یان هەڵنەوەشاندۆتەوە. نازانین کەی هەڵیدەوەشێننەوە. وا بۆ ساڵێکە من لێرەم. کەنیسەی پەنتەکۆستاڵ ئەم کەمپە بەڕێوەدەبات و یەکشەمە دانیشتوان هەواڵێکی خۆشیان لە چەند کەسێکەوە بیست کە لە ژێر ئەوەی پێی دەوترێت پارێزبەندی مرۆیی مۆڵەتی وەرگرتنی کاتیان لە ئەمریکا وەرگرتووە لەوانە ئەم دایکە گەنجەی کە خەڵکی میچواکانە ئەو شارەی توندوتیژی تیادا بوو. ساڵی پار لە ماڵی خۆمان بووم لەگەڵ کوڕەکەم و کەسی تر لەو ماڵە نەبوو کە باپیری خاوەنی بوو، هەر لەوێ کوشتیان. چوار بۆ پێنج ساڵ لەمەوبەر ئەندامانی کارتێل خەزووریان کوشت، ساڵی ڕابردوو گەڕاونەتەوە بۆ لایان و بە دەمانچە هەڕەشەیان لێکردووە، بەڵام ئەم بەشەی تیوانا بەهۆی توندوتیژییەوە لەبەر یەک هەڵوەشاوە، لەم دواییانەدا کارتێڵە شەڕکەرەکان لە ماوەی سێ ڕۆژی یەک لە دوای یەک تەقەیان لە یەکتر کرد، لە ئەنجامدا چەند فیشەکێک بەر کەمپەکە کەوتووە. کۆچبەرێک فیشەکێک بەر ملی کەوت و بەڵام ڕزگاری بوو. ئێستا لە کەمپەکەدا 600 کۆچبەری تیادایە و فراوانتر دەبێت بۆ ئەوەی 600 کۆچبەری دیکەش لەخۆ بگرێت. ئەو قەشەی کە بەڕێوەی دەبات هیوادارە ئەمریکا سیاسەتی کۆچبەرانی یەکجارەکی بۆ هەمیشە یەکلایی بکاتەوە. تەنها دەمانەوێت شتەکان بە دروستی ئەنجام بدەین، بەڵام ئەمریکا بڕیار نادات، دادوەرەکان بڕیار دەرناکەن، کۆنگرێس بڕیار نادات، ئیرادەیەکی سیاسی نییە. تەنانەت کاتێک لە کۆتاییدا پڕۆژەیاسای 42 لە سنوورەکان هەڵدەگیرێت، تەنیا ئەو کەسانەی کە بەهانەیەکی بەهێزیان هەیە بۆ مافی پەنابەری یان یارمەتی مرۆیی شایستەی ئەوە دەبن بچن بۆ ئەمریکا و لەوێ بمێننەوە. بەێ بەفراو ئەو ئەنجامên کۆرۆنایê di van du salan de dane hêşta jî diyar in hewer wekû penaber yanî dixwazin derbas bibin lê hiştî ew biryar heye bi nav nîşana 42 ku ji 2020 de nahêlê kesek derbas bê ji ber bendên rêgirtina koronayê. پەنابەران زۆر جار بە هۆکاری جەنگ و شتە جیاوازەکان و ئەو ڕووداوە سروشتیانە دەبنە قوربانی. هەواڵێکی دیکەمان هەیە سەبارەت بە خۆڵبارینەکان، بەڵام پێش ئەوە ناوبڕێک وەرەگرین و دەگەڕێینەوە لاتان. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. بەهۆی پیسبوونی هەوا و زیادبوونی خۆڵبارینەکان لە بەشێک لە پارێزگاکانی ئێران، قوتابخانەکان، فەرمانگە حکومییەکان و ناوەندە وەرزشییەکان لە بەشێک لە پارێزگاکان داخراون. زیادکردنی خۆڵبارینەکان لە چەند هەفتەی ڕابردوودا لە زۆرێک لە شارەکانی ئێران بووەتە هۆی بەرزبوونەوەی ژمارەی سەردانیکەران بۆ ناوەندە پزیشکییەکانی ئەو وڵاتە. هۆکاری خۆڵبارینەکان لە ئێران چین و ئایا ڕێگایەک هەیە بۆ چارەسەرکردنی خۆڵبارینەکان؟ بۆ وەڵامی ئەم پرسیارانەش دکتۆر مەنسور سۆهرابی پسپۆڕی بواری ژینگەمان لە ئاڵمانیاوە لەگەڵدایە. دکتور سۆهرابی سەرەڕای سڵاو و دەستخۆشیم بۆ ئامادەبوونتان لەم بەرنامەیەدا، سەرەتا ئەگەر بکرێ پێمان بڵێ سەرچاوەی خۆڵبارینەکان چین دکتۆر؟ سڵاو و ڕێزم هەیە بۆ ئێوە و بۆ بینەرانی خۆشەویست. لە ئێراندا دوو سەرچاوەمان هەیە، سەرچاوەمان هەیە کە نێوخۆی ئێرانن، سەرچاوەی دەرەکیشمان هەیە کە لە وڵاتانی دیکەوە دێن، بۆ نموونە لە ئێراق و لە سووریا، لە عەڕەبستان و هێندێکیش لە شیمالی ئەفریقا کە ئەوانە بوونە هۆی ئەو خۆڵبارینە کە لەوێ. ئەوەی کە نێوخۆیە دەوروبەری تەقریبەن دەگوترێ سی میلیۆن هێکتار هەیە کە لە ناوخۆی ئێراندایە بە پێی بەڕێوەبەری سەقەتی ئاو و ئیشک بوونی تاڵاوەکان و لە هێندێک شۆن دەبینین کە ئاوەکان گواستراونەوە بۆ شۆنی دیکە یا کێڵگە و مەرتعەکان تەغییر دراون و گۆڕانکاریان بەسەردا هاتووە وای کردووە کە ئەو خۆڵانە ئیشک و ئیشکتر بن و وەخت کاتێک کە خۆڵ زۆر ئیشک دەبێ واتە ڕتوبەت یا تەڕایی خۆی لەدەست دەدا و لە لایەکی دیکەشەوە گیا نامێنێ یانی ئەو گیانەی کە لەوێ هەن سەوزایی نابێت و خۆڵ ئیشک دەبێ دەتواندرێ بە حەڕەکەتی هەوا کە با ساز دەکا لە هەشت میتر لە سانیەدا بتوانێ ئەوە دەگەڵ خۆی بەرێت و ئەو زەڕانەش جا زۆر بچووکن دەتوانن زۆر بچنە سەرێ و سەدان کیلۆمیتر بخۆن ئەوانەی کەوا لە دەرەوەش ڕادێن خۆی چەند هۆکاری هەیە هۆکاری دەگەڕێتەوە سەر تەبیعی ئەو مەنتەقە مەسئلەی ئەساسیەکە لێرەدایە کە ئەو بەڕێوەبەری ئاوی و پلانی ئاوی کە لە وڵاتانی ناوچەکەدا بووە بە تایبەتی لە تورکیا لە ساڵی 1992 بەنداوی گەورەی ئاتاتورک لێدراوە کە 48 میتری میلیارد میتری مکعب یا سێجێ ئاو لە پشت خۆیدا ڕادەگرێت. لە ساڵی 1973 سەدی تەبەق لە سووریا لێدرا کە 12 میلیارد میتری سێجێ ئاو لە پشت خۆی ڕادەگرێت. ئەوانە لەگەڵ ئەو بەنداوانەی تازە وەکو ئیلیسۆ ئەوە ئەو کاریگەریان هەبووە لەسەر هەم بیابانەکانی ئێراق هەم تاڵاوەکانی ئێراق کە ئیش مشکل بوو. باشە. دەبێت کە چونکە بە ڕێی ئاویەوە ڕەها کراوە و پوتیان هێشتووە. باشە دکتۆر باشە دکتۆر باسی هۆکارەکانت کرد ڕێکارەکان چین ئایا هیچ چارەسەریەک هەیە بۆ با بڵێن بۆ ئەم لابردن و نەمانی خۆڵبارینەکان؟ زانی خۆی بەشێکی کە من دەمەوێت ئیشارەی پێ بکەم بەر لەوەی کە جەنابی بەشی بن ئەوە ئەوەی گەرمایی چۆتە سەرێ هەڵماڵ زیادی کردووە ئەوانەش تەئسیری هەبووە بەڵام ئێمە لەگەڵ ئەو بەشەی کە وا مەڕبووتە بەوەی کە حکوومەتەکان یا بەڕێوەبەرەکان دەتوانن بیکەن ئەوەیە کە ئەو دوو فاکتۆرەی کە من ئیشارە پێ کە یانی تەڕایی خۆڵ هەبێت هەم سەوزایی کە زۆر گرنگە یانی ئەوەی کە حەقاوەی تاڵاوەکان و تەبیعەتەکە دەبێ بدرێ یانی ئەو ئاوانەی کە وا پێشیان دەگیرێ دەبێ ئەو سەهمەی کە وا تەبیعەتە ڕەها بکردرێ ئازاد بکردرێ بێ بەڕێو تەبیعەتەکەوە کە ئەو ڕتوبەتە تەئمین بێ لە لایەکی دیکەوە دەبێ ئەو گیایانە ئیحیا ببنەوە دەبێ کارێ بکردرێ کە سەوزایی بەردەوام بێت لە نێو خۆی ئاوامان نییە کە بیانهەوێ ئەوە بکەن بۆ دەرەوەش پێویستی بەوە هەیە کە ئەو وڵاتانە بەیەکەوە بیانهەوێ ئەو ئەو ئەرکە وەستۆ بگرن بە هەموو مۆنیتۆرینگی بکەن پلانی بۆ دابڕێژن و ئەو مەسئلەیە لەبەرچاو بگرن دەبێ دەبێ هاوکاری بکەن بەڵام پرسیاری ئەساسیەکە لێرەدایە هێستا کە تورکیا ئاوی کردۆتە کەرەسەیەک بۆ دیپلۆماسی خۆی وەکو هیدرۆپۆلەتیک ئیستفادەی لێ دەکا هێژمونیکی هیدرۆپۆلەتیکیشی هەیە و لە باری جوغرافیاییشەوە باڵادەستە و ئاو وەکو وەکو ئامرازێک بەکار دێنێ لە مقابل ئێنێرژیەکانی دیکەدا وەکو نەوت و لە ئایندەدا دەیهەوێ ئاو بفرۆشێ ئایا حازرە تێکەڵاوی ئەو هاوکاریە بێ کە دەبێ. ئاو سەرفی بکردرێ بۆ ئەوەی کە کێشەکە چارەسەر بکرێ، بە دڵنیایەوە تورکیە هاوکاری ناکا. باشە کەواتە دکتۆر من بە باسی پێی ئەو وەزعیەتی سیاسیەی لە مەنتەقەدا هەیە نیم. دکتۆر دەمەوێت ئەوە بپرسم کە وەک دەزانی خۆڵبارینەکانی ستار ئێرانی نەگرتووەتەوە، وڵاتانی وەکو ئێراق و سوریا و هەندێک لە وڵاتە عەرەبیەکانیشی زۆر بە چڕی گرتووەتەوە، باشە بە پێی زانیاریەکانی ئێوە ئەم وڵاتانە هیچ پلانێکی هاوبەشیان هەیە بۆ چارەسەری ئەم کێشەیە کە پێکەوە بتوان چارەسەری بۆ بدۆزنەوە؟ ئەو جۆرەی کە من ئاگادار بم ئێران چەندین هەوڵی داوە هەم لەگەڵ ئێراق هەم لەگەڵ تورکیە بەڵام بە پێی وەزعیەتی سیاسی مەنتەقەکە بە پێی ڕەوابیتی دیپڵۆماتیکی مەنتەقەکە کە لە بەینی ئەو وڵاتانەدا لە ئارادا هەیە من پێم وانییە کە بتوانن دەستکەوتیان هەبێت لەو بارەوە وەکو ئاماژەشم پێکرد وڵاتی تورکیا ئاوی کردۆتە ئامرازێکی سیاسی و کاتێک بەکاری دێنێ هەم لە باری ئیقتسادی و هەم لە باری سیاسیەوە پێمانەیە بێت لەو بڵێین دەستەیە یا لیژنەیە یا ئەو هاوکاریدا بەشدارییەکی ئەوتۆی هەبێ. ئێرانیش لە جیاتی ئەوەی کە چەندین ساڵە پلانگێڕی بکا و پیلانگێڕی بکا و لە وڵاتانی وەکو سوریە و ئێراق و وانە دخالەت بکا، ئەگەر دخالەتێکی ئەرێنی هەبایە هاتبا کاری کردبا لەسەر ئەو مەسئەلەی بیابان زودایی یەعنی کارێکی کردبا کە بیابانەکان کەمتر بنەوە کۆمەکی کردبا بەوەی کە ئەو خۆڵبارینە کەمتر بێتەوە ئەو وڵاتی ئێرانیش تووشی ئەو کێشە نەدەبوو خەڵکان لە وڵاتی سوریە و ئێران ئاسوودەتر دەبوون بەڵام بەداخەوە پلانەکانی سیاسی زاڵە بەسەر پلانەکانی زانستی و ژینگەیی کە لە مەنتەقەکەدا دە ئارادا هەیە. باشە دکتۆر وەک دواین پرسیار ئەگەر بکرێت بە کورتی وەڵاممان بەیتەوە، کاریگەری خۆڵبارینەکان لەسەر کشتوکاڵ و با بڵێین یا سەرچاوە ئاوییەکان چی دەبێ بە ڕای جەنابت؟ دەزانی ئەگەر خۆڵبارین کاریگەری ئەساسی لەسەر مرۆڤ هەیە، لەسەر کشتوکاڵ و لەسەر گیاش دەتوانێت تەئسیری هەبێ، یانی وەختێک خۆڵ دەبارێتە سەر هەر بوونەوەرێک بۆ نموونە بۆ سەر گیایەکیش دەبارێت تاسیری لەسەر فۆتۆسەنتێز و لەسەر عەمەلکەرد و شتی هەیە حەتا لەسەر ڕووبارەکان و لەسەر ئاوان لەسەر ئەو چۆمانەی کە هەشن لەسەر ویش تاسیری هەیە یەک شت لەبیر نەکەی ئەو زەڕەیە فەقەت خۆڵ نییە یعنی ئەوەی پێناسەی دەکەین جاری وایە بە ملیۆنان باکتری و قارچی تێدایە فلزاتی پێی دەڵێن سەنگین یا قورسی تێدایە بۆ نموونە جاری وایە فۆسفۆر تێدایە یعنی ئەو ئەو پاشماوەی سەم و کوتەی کە لە کوتی شیمیایی کە لە کشتوکاڵدا پێشتر کەڵکی لێ وەرگیراوە لە ناوچەکە ئێستا کشتوکاڵێکە بەڕەڵا کراوە ئەو زەمینە کەوا یا ئەو ئەرزە کە بۆتە کانگایەک بۆ تەپ و تۆز یا خۆڵ خۆی تەواوی ئەو ماددە شیمیایانەی لەگەڵە کە دەتوانێت ئاسارێکی زۆر خەتەرناکی بۆ بوونەوەرەکان و بۆ سەر ژیانی مرۆڤیش هەبێت. زۆر سپاس دکتور بۆ ئامادەبوونتان. دکتور مەنسور سۆهرابی پسپۆڕی بواری ژینگەمان لەگەڵ بوو لە ئەڵمانیاوە. ساڵح وەک ئەبینین ئەم ساڵ و ساڵی ڕابردووش گەلێک هەواڵی ناخۆش ڕووبەڕووینەتەوە چڕی خۆڵبارینەکان و کۆڤید و ئیستاش ئاوڵەی مەیموون و نازانین. شەر شەرێ داعشێ کو چەند ساڵا درێژ کرد یانی بەڕاستی ژی ئەو هەرێمە یانی خەلکی هەرێمێ هەژار گەلەک گەلەک پرسگرێکان دەرباس دبن لێ تەڤی وێ ژی بەرخۆدێرن بەرخۆ ددن وەکو مەولود کەسێک کو نها پەیامنێرێ me Kawa Emer behsa wî dike di raporta xwe de çîroka bavê ku her roj ji bo xwedîkirina çar zarokan dixebite Mewlûd qurbaniyê şerê rizgarkirina Mûsilê ye. Ji bo ku debara zarokên xwe bike li derdora li derdorê şîraniyê difiroşe, her çend pereyên hindik qezenc dike jî neçar e ku bixebite. Çîroka Mewlûd di vê raportê de. Çîroka kesekî ku bavê çar zarokan e û êk ji qurbaniyên şerê DAIŞ in li Mûsilê, dukan û xanû û cihê karî ji dest dayne û yan ku hatine kavilkirin ji ber vê çendê ew li ser erebanekê şirînahiyan difiroşît. Mewlûd Mihemed rojane li mala xwe berheviyên karî diketin û erebana xwe çend şirînahiyan li ser danît û qesta cihekî diket da ku lê bifiroşît. Her çende parekê kêm dest kevît, lê ew neçar e berdewamiyê bidete evî karî da ku xerciyên zaroyên xwe dabîn ket. Xwedê demê sibê ez derdikevim heta şevê ji ber vê çendê ez zarokên xwe kêm dibînim. Tinê danê sibê di gel de nanî dixwim û rojên eynî direng qesta karî dikem anku demê nîvro ez gel wan dame rojanên dî demê sibê derdikevim heta şevê. Li bazarê Sêrîçxanê li Mosila kevin evî kesî dukan û şuqe û xanû hebûn. Beriya hatina çekdarên DAIŞ bo ser bajarê Mosilê jiyaneka xweş diborand û karê xwe yê rojane dikir ku kargeheka şirînahiyan hebû. Eve taxê me bû, em tê de mezin bûyîn, lê mixabin şer bi ser me de hat û em wêran bûyîn. Lê binêre, Nûke gişt kavil bûye. Nûke min ev erebane heye bûye jêderekî jiyana min. Li vê cadê me bîranîn hebûn. Beramberî min avahiyekê mezin hebû. Trumbêla kar kir û dukan gişt vekirî bûn. Xelk bi karê xwe ve mijûl bûn. Lê nûke wekû hîn dibînin hemî kavil û wêran bûne. Qerebûkirina evî kesî nehatiye kirin ji bal hikûmetê ve û dukan û avahiyên wî niha wekû komeka bera û paşmawên şerî dihêne dîtin. Lewma cihê bêhnvedana Mewlûdî li ser kavle dukan û xanûyên wî ne. Xwedê ez li ser derdeseriyên xelkî bi giştî dipeyvim, ne bi tenê li ser xwe, ka çi hatiye serê min. Xelk bi giştî zerarmend bûne. Ne bi tenê ez bûme qurbaniyê şerê Mûsilê. Xelk bi giştî zerarmend bûn. Dukan hatine kavilkirin û kesê dînarek ji ew qerebû nekirin. Niha hemû bi giştî di jêr sifrê de ne. Ev e ez, beramberî te xudanê dukan û kargeha şirînahiya bûm, nûke xudanê erebanekê me. Nimûnên wekû evî kesî zehf têne dîtin li Mosila kevin ku jiyana wan bi êkcarî hatiye guhartin û şerê DAIŞ bandoreka berçav li ewan kiriye. Lewma Mewlûd ji kargeha şirînahiyan niha bûye erebane ku çend sênî li ser danayne. Kawa Omer Dengê Emrîka, Mosil. لە سەنتەری ئەستەنبوڵ، لە قەزای بەیۆغڵو لە نێوان ئەو بینا و باڵاخانانەی کە بە چیمەنتۆ دروستکراون، پارکی پیاڵی پاشا هێشتا وەک خۆی سەوز و زیندوو ماوەتەوە. تەمەنی پارکەکە 543 ساڵ دەبێت و گەورەیەکەی نزیکەی سێ دۆنم زەوییە و شارەوانی شاری ئەستەنبوڵ خاوەندارێتی دەکات. Di nava dilê Îstanbulê, li taxa Beyoğlu di nav beton û avahiyên pir bilind de bîstanê geliyê Piyale Paşa 543 sal in hîn jî şîn e. Ev bîstanê dîrokî nêzî sê dönîman e û xwediyê vî bîstanî ji Şaredariya Bajarê Mezin a Îstanbulê ye. Di nava vî bîstanî de bîr û birkeke dîrokî jî heye û bîstan bi ava vê bîrê tê avdan. Li vî bîstanî darên fêkî, firingî, pîvaz, bîber, xiyar û her weke din gelek berhem lê şîn dibe. İstanbul bostanlara ev sahipliği yapmış bir. Stenbol ji bo bîstanan mazûvanî kiriye û di vê çarçeweyê de bajarekî qedîm e. Bîstanên Piyala Paşa jî wekû bîstanên Yadikole di navenda bajêr de yek ji cihê ku herî dawiyê şîn e û qada çandiniyê ye. Li aliyeke din ve ji Ozgur balê dikişîne ser qeyrana xwarinê ya di pêvajoya pandemiya vîrusa korona de ku zêdetir berbeçav xuya dike jî. Günlerde de yaşadığımız gıda Di rojên dawî de jî zêdebûna bihayê berheman û pirsgirêkên di qada çandiniyê de bi me dide nîşan ku her qada çandiniyê ya di nava bajêr de ji bo me pir bi qîmet e. Em jî di vê derbarê de hem xwedî li vê derê derdikevin û hem jî keskatî û fêkiyan li vir dikirin. Her wiha cotkarê bîstanê Piyale Paşa Mevlüt Ezan jî dibêje ku berhemên li vir organîk in û derman li vî bîstanî nayê bikaranîn. Ew bi berdewamî jî diyar dike ku berhemên vî bîstanî hem tamxweştir in hem jî li gor bazar û kargehên din erzantir in. Tohumumuzu kendimiz ayırarak o şekil temin ediyoruz. Ürün fiyatlarında Ez bi xwe salê tovê keskatiyan berhev dikim hem ji bo baxçê di destê şaredariyê de hem jî ji bo ku em şaredariyê biparêzin em berhemê xwe zêde biha difiroşîn. Zan di berdewamiya axaftina xwe de jî got ku ji ber ku bîstan bi ava bîrê tê avdan faturayên ceyranê pir zêde tên. Û wî ji Şaredariya Bajarê Mezin ya Îstanbulê banga piştgiriyê kir. Hêjayî gotinê ye ku li Tirkiye bîstanê Piyale Paşa yekane bîstan e ku ji aliyê Komîteya Parastina Mîrateyên Çandê ya Hejmara Duyan ya Îstanbulê ve di sala 2015 an de wek milkê çandiyê tomarkirî hatiye diyarkirin. Mem Botanî, Dengê Amerîka, Îstanbul. Belê bîner hêja Kurd Connection li vir bi dawî hat. Em hêvîdar in ku tiştên me pêşkêşkirî bi dilê we bin. Her şad û bextewar bin. Şad û bextewar bin.